في ساحة للعلم كنا نلتقي، والحب والإخلاص زاد قلوبنا، نمضي إلى نور اليقين ونرتقي، قمم الفلاح وتاجنا أخلاقنا. في ساحة للعلم كنا نلتقي، والحب والإخلاص زاد قلوبنا. وعلى آله وصحبه أجمعين إلى يوم الدين وبعد. کاکە هەر 25 دقەکمان مایە، ئەگە ئەو سەعاتە مەزبوط بی باش تەچی بخوێنین ان شاء الله. دەرسی ڕابردوو باسی شاذ و ئاخر شت بوو، شاذ و مەحفوظ. مەحفوظ گۆتمان ئەوەیە کە مقابلی شاذە، معنای وێیە شاذ ئەوە بوو ثیقەیە بەس مخالفەی لە خۆی سیقەترەکە، حەدیسەکەی وی دەبیتە شاذ، ئی مقابلی ویش دەبیتە مەحفوظ. حەدیسە چشمان هیناوە لەسەرەوەی کە پێغەمبەر صلی الله علیه و سلم دەفەرمێ ئەگە یەکێکتان نوێژە سبەینێ کرد پاشان با لەسەر تەنیشتی ڕاستە بنویتەوە. ئەوەی مەحفوظە معنای ئەو سەقتەکان نەقلیان کردیا ئەوە بوو کە ئەرێ حەدیسەکە فعلی پێغەمبەر صلی الله علیه و سلم، پێغەمبەر نافەرمی صلی الله علیه و سلم ئەنگۆ ئەگەر نووسنەوە ئەوها بکەن، قەول نییە، فعلی یعنی بەخۆی ئەنجامی دایە، معنای وەیە فعلی ویش لۆمە ئەبیتە شەریعەت، معنای وەیە ئەنگۆش وە بکەن. بەڵام یەک کەس هەیە قسەکەی وی شاذە، حتی علماء دەرێن غەڵەتە فیه، یعنی زەبت و زاکرەی ئەو وەختی فکری ڕۆیشتێ داخۆ لە مەجلیسی حەدیث بۆی زانیە فعلی نییە، حەدیسەکە قەولیە، بەس ئەو نەقلی قسەی وی دەبیتە شاذ، ئی ئەوانی دی هەموو سیقەکان دەبیتە مەحفوظ. ئێستا ئەو جارە نازانمە تا ئێرەمان خوین بوو؟ ومع الضعف، ها مەتنەکەی لە بنەوە لاپەڕە نۆی ئەوە مەتنەکەی خەتم لێدایە. ومع الضعف الراجح المعروف ومقابله المنكر، معنای چی؟ أي إن وقعت المخالفة للراوي الثقة مع ضعف الراوي المخالف فالراجح يسمى المعروف ومقابله المرجوح يقال له المنكر. معنای وێ ئەو جارە ئەگەر مخالفە و چی پێرێن دژ بە یەکدی ڕوویدا، بەڵام مخالفەکە چۆن بوو؟ ئەو جارە بەخۆی زەعیفە مخالفەی سیقەشی کردیا، یعنی دوو شت وێرانە لە بە هەندێ مونکەر خەراترە لە شازی. شاز ئەوە بوو بەخۆی سیقەیە مخالفەی لە خۆ سیقەتر کرد، نەک خەراپە نەک سیقە نیە، لێرە سیقەکەی قبور ناکەین، لێرە زەبتەکەی قبور ناکەین، ئەرێن کاکە زاکرەکەت لێرە غەڵەتە چی تێکەت. باشە لێرە حەدیسەکەت بووە شاز، لۆ کاکە پێوەرتان چیە ئەی عولەما؟ وەرێن کاکە ئەتوو مخالفەی لە خۆت سیقەتر کردیا، برێن لە خۆت زیرەکتر. باشە قسەی تو دەگە کەسی تێک نەکردو، بەڵام ئەو زارە وێرانترە، بەخۆی وێرانە لەگەر خەڵکیش لەگە یەکە چیسی قەشی لێ قەومایە ونیە، معنای وەیە بەخۆی مخالفەی زەعیفە، زەبتی باش نییە، لە بە هەندێ مونکەر خەراترە. حەدیسی مونکەر تانە لە چ شەرتەک و مەرجەکێدا؟ لەوەیەدا کە ضبط الرواة شاذیش ضبط الرواتە، بەس مونکەر ضبطی ڕواتەکەی هەر هەموو دەمەیە، بەخۆی زەعیف بووە. وازحە؟ مونکەرەکە ها مەرجی سێیەمی تێدا نییە. شاذیش لەو حالەتەی کە لەگە سیقان تێکران زەبتەکەی تێکچووە، بەڵام ئەوە مونکەر خەراترە، هەر بەخۆی وێرانە، بەخۆی بە بەردەوامی زەبتی باش نیە، زەعیفە. ئەجا لێرەش هاتێ موخالەفەی سیقەی کردیە، حەدیسی وی دەبیتە مونکەر، یانی عولەما ئینکارەکەن، کاکە حەدیست وەرناکەن، ئینکاری لەسەرەکەن. حەدیسی مقابلیش کە ڕاجحن ئەوانیش مەعروفە، ها مەعروف یانی ناسرایە و دیارە، بەڵام ئەوە ئینکاریان کردی عولەما ئینکاریان کردێ. تەمەشای کەواتە لە بە هەندێ هەندێک عولەما هیچ فەرقیان نەکردێ لە بینی هەندێک عولەما، هەتا مەزهەبی ئیبن سەلاح وەیە، هەتا حافظ عێراقیش لە مەتنی ئیشارەتەدا گە لێرە بچینەوە سەرێ، ئەرێ ئیبن سەلاح ڕەحمەتی خوای لێ بی فەرقی نەکردێ لە بینی شاذ و منکەر، چونکە هەردووک مخالفەی تێدایە من حيث المخالفة، هەردووک قسەکەیان جودایە، دژ بە چیە؟ بە سیقەیە، بەڵام شاذ سیقەیە دژی دژ بە سیقەترە، مونکەر زەعیفە دژ بە سیقەیە، مەعنای وێیە هەردووک مخالەفەی تێدایە، لە بە هەندێ فەرقیان نەکردیان دەک عولەما، بەڵام قەولی ڕاجح مونکەر شتەکە، شاذ شتەکە، لە بە هەندێ دەرەجەکانی هادێ شاذ. خەراتر مونکەڕ، ئەجا خەراتر مەتروک، خەراتر مەوضوع. ئەو هەیە. بەڵێ. يعني منكر راوي ضعيف يخالف راوي ثقة. ثقەیە بەرێ. معروف راوي ثقة يخالف راوي ضعيف يعني. ئا ئەوتە هەر لەوێ تەعریفەکەشم هینایە. ئەها بەڵێ ئا تەواوە. یەعنی پێچەوانەی بکەیەوە پێناسەی حەدیسی مەحفوز دەرەچی، پێچەوانەی بکەیەوە عەفوەن مەعروف، پێچەوانەی بکەی حەدیسی مونکەر دەرەچی، ئی شاز و مەحفوزیش هەبوو، پێچەوانەی بکە شاز دەرەچی، پێچەوانەی بکەوە مەحفوز دەرەچی. تەمەشای المعروف چییە؟ اصطلاحا ئۆتە حدیث الثقة ثقەیە الذي خالف الرواية الضعيف بەخۆی سیقەیە مخالفەی ضعیفی کردیا ئەوە چ معروف منکر ئەها ما رواه الضعیف پێچەوانەی کەوە ڕیوایەتی ضعیفە مخالفەی فیه ثقاتی کردیا نارێ ئەو سەختتر چونکە بەخۆی سیقە نییە ضعیفە مخالفەی ثقاتی کردینە ئەجا یەک بی یان زێتر منکر نا لا يعمل به لا یحتج به، عەمەلی پێ ناکرێ، مونکەرە، عولەما ئینکاری لەسەر ئەکەن، مەعنای وەی لێی وە جواب دێن، ئەوە چیە ئەو حەدیسە تینا ئەتوو زەعیفی لێ. مامۆستا مەرجەکانی سەحی ئێستا بین ئەگەر مەرجی ئا سەحی بینەوە پێشی بین ها. بینەوە پێش سای خۆت ئەگەر حفزی تەواو نەبوو. ئەوە دەستە ئەو بابانە شاذە مونکەرە مەسەلەن عەدالەتی توش عەدالەتی لکەدار بوو مەسەلەن کابرا متهەمە بە درۆ ئەجا دوایە دێین متهەمە بە درۆ بە چ لە قسەی ئیعتیادی بەڵام لە قسەی پێغەمبەری نا صلی اللە ئەوە مەتروکە خەراتر ئەو جارە نەک متهەمە بە درۆ قسەی بە زاری پێغەمبەریش ئەکا نعوذ بالله صلی اللە علیه قسەی پێ هەربەستی ئەوە مەوزوعە ئەوە ئەوە تەئسیری لە چ کرد ئەو دوو نەوعە تەئسیری لە عەدالەتی ڕوواتی کرد مونکەر و ساز تەئسیر لە ئەوەی دەکا سیقەی دەکا عەفوەن ضەبتێکە زاکیرە بزانە ئا حیفزی باش نیە هەر شەرتەک نێتە جێ لە شروطی حەدیسی صحیح یان حەسەن ئەو زەعیفان لە بە هەندێ زەعیف زۆری زۆرە ئێستا هەیە ناویتە تەئسیر لە ئەوەیەکە ئیتیسالی سەنەد تەمەشای هەر ئیتیسالی سەنەد چەند حەدیس لێ بووە فەرموودەی ئیتیسالی سەقتێ جا دەخوینین هەیە بە زاهیری دیارە معلقە باشە مرسلە معضلە منقطعە باشە ئەو جارە ئەو ئەوە سەختی ظاهر یعنی بە ظاهر دیارە حەزف تێدا لە سەنەدی ئەو جارە دیسان ئیتیسالی سەنەدێ بەڵام خەفیە مرسەلی خەفیمان هەیە مدەلەسمان هەیە بزانە ئەو هەموو مەرزانە جە دێن ئینشاءاللە ئەمە لە بیدایەتینا باشە جە تەمەشا ئێستا مثاله. دەرێ مثل له الحفاظ حفاظ يعني علماء حديث مثل له الحفاظ رحمه الله بما رواه ابن أبي حاتم ئاگادار بن ئەنگۆ تازە بوونە طالبی حەدیث بە ئەبی حاتم بخونەوە ڕاستە لە زمانی عەڕەبی حاتەم الطائی هەبووە بەس ئەوە لێرە بە کەسرەیە ئی ناوی ئەو شخصەی ابن أبي حاتم حاتم بە کەسرە. ابن حبان بە کەسرە ها ئەوەتان ئاگا لەبی من طریق حبیب ئەوە بە شەدەیە شەدەشی کرایە حبیب بن حبیب وهو اخوة دەرێ ئەوە برای حەمزەی کوڕی حەبیبی زەیاتن عن المقری عن ابی اسحاق عن العی عیزار بن حریث عن ابن عباس رضی الله عنهما عن النبی صلی الله علیه وسلم قال ئەو حەدیسەتان جێ بە بەڵام لێرە لەفزەک زێدەیە یان نا لەفزەک زێدە نییە لەوانەیە ئەو نەوعەتان کم گوێ لێ بووبی بەو نەوعەی بەو لەفزەی لۆ چونکە ئەو حەدیسەی بە مەرفوع هینایە بزانە من أقام الصلاة وآتى الزكاة وحج البيت وصام رمضان وقرى الضيف یعنی ڕێز لە مێوانی بگری ضيفە دخل الجنة ئەرێ ئەستە بەهەشتێ رواه الطبراني ئیمامی طبرانی و ابن عدی و غیرهما باشە قال ابو حاتم ها ابو حاتم یەک لەوانەیە قسە لەسەر حەدیسەکان دەکات کتابی هەیە کتابی ڕجالی هەیە کتابی هەیە لەسەر ئەو حەدیسە زەعیفە یان نا هەمووی باس کە یعنی ڕجالی عللی حەدیسە هو منکر دەرێ ئەو حەدیسە منکەڕە لۆ لأن غیره من الثقات بە چمان زانی منکەر بە غەیری ڕاوی دی کە سیقەنە رواه عن أبي إسحاق ها سەرەوە لە سەنەدەکەی ئەبی ئیسحاقەیە عن أبي إسحاق عن العزا لەوێ موقوفا موقوف چیە یعنی على ابن عباس وهو المعروف معناوێ ئەو حەدیسە بە مەرفوعی منکەڕە برێ قالە عن ابن عباس قال رسول اللە صلی اللە رفع کا لۆ پێغەمبەری صلی ئەمە خویندمان لە بەیقونی چا دووسێ نەوع حەدیسمان هەیە چار نەوع حەدیسمان هەیە لە چ لایەنەکی من أسند إليه نسبەت حەدیث بدرێتە چێ حەدیث نسبەت برێتە چێ دەبنە چار بەش حەدیثی قودسی مرفوع موقوف مقطوع ونیا حەدیثی قودسی ئەوە ئی خوایە. خوای تبارک وتعالی مەعنای وێیە مەعنایەکە ئی خوای تبارک وتعالی ئیلهامی پێغەمبەری کرد سەڵات گۆتی بە لەفزی خۆت تەعبیر دەوە بە وشەی خۆت ئەوە قودسیە حەدیسی مەرفوع حەدیسی نەبەوی کە فەرقی چیە دەرەجەک لە قودسی فەرقی هەیە مەعنای وێ مع هەر ئیلهامی دڵی پێغەمبەری سەڵاسە بەس گۆتی بە مەعنا و لەفزی خۆت بێ ئەتو حڕی ئەوە حەدیس ئەو مەرفوعە مەرفوع یەعنی ڕەفع کرایە قسەکە هەتا بردرایتۆ لای پێغەمبەر ئەجا فەرموویتی قال رسول الله مەوقوف ئەوەیە یەعنی قسەکە ڕاوەستایە لەکن سەحابەی ڕەفع نەکرایە لۆ پێغەمبەر صلی الله علیه وسلم ئەو جارە معناوێ قسەی سەحابەیە مەقتوع یەعنی قسەی تابعیە لە کنەوی ڕاوەستایە نەیگۆتیە قال صحابی قال رسول ئەجا لێرە تەماشای ئەرێ حەدیسەکە بە مەرفوع لۆ پێغەمبەری صلی الله علیه وسلم بەو کە وقر الضیفە و دخل الجنە ئەرێ مونکەرە ئەدی ئی ئی مەعروف ئەرێ ئەو حەدیسەیە کە بە مەوقوفی هاتیە مەوقوف یەعنی عەلا ئیبنی عەباس ئەوە مەعروفە ئەها لێرە قسەکم کرد بیدایەت ئەوەشم هینایە لێرە یعنی پێویست ناکە ئەو عیبارەتە مینایە چونکە ئەوە لەگەر لەو تەفسیلە ئێرەدایە باسی حافظی عێراقی دەکا و مەتنی دەگنی ئەمن ویستم مختصر کەم و بەس چونکە هینایەتمان با باس بکەین. دەرێ والتمثيل بما ذكره الحافظ العراقي رحمه الله إنما هو على مذهب ابن الصلاح. دەنا ئەوەندەمان هینایە با باس کەین لێرە بزانین شعرەکەی دینیت ئەلفی عێراقی زۆر خۆشە هەردووکمان لەبەری بکەین بەس هیمەتی دەوێ ونیا هیمەتی ئەوێ هەزار بیت لە علمی حەدیث شاد پاشەوی باسی منکەرمان کرد. ئەها ئەوە لێرە شعرە چ دێ والمنکر الفرد كذا بەردیجی بەردیج عالمەکە کە بە ئیطلاق ئەرێ باسی فەرد یعنی لە کنەوان فەرد بە تەنێ بینی ئەوە لە لەو بابەی ئیطلاقی فەرد فەرد بە تەنێ بینی شخصەک کە لە بابی منکر و شاذی دەرێ أطلق والصواب في التخريج إجراء تفصيل لدى الشذوذ مر فهو بمعناه كذا الشيخ ذكر ذكر چ نحو كل البلح بالتمر الخبر ومالك سمى ابن عثمان عمر ئەوە لێرە باسی ئەوەیە کە مونکەر و شاذ لە کن حافظی عێراقی ڕەحمەتی خوای لێبی حافظی عێراقی کوردی ئەویش لەسەر مەزهەبی ئیبن سەلاحی شارەزووریە مونکەر و شاذ لە کنەویە ئەجا ئەو شعرە لێرەش ئەمە باسمان کردەوە لە تەفسیلەکەی هەیە دەرێ والتمثیل یعنی ئەوەی لە بەیتی نمونەی هیناوە چێ تمثیل یعنی مثالی هیناوە کە حافظ عراقی لە مەتنی ئەلفی عراقی دەرێ لە بەرەوەی هینایتۆ إنما هو على مذهب ابن الصلاح من عدم الفرق بينه وبين الشاذ دەرێ فەرقی نەکردیە شاذ و منکەر لە کنەوی یەکە چونکە هەردووک مخالفەی تێدانە و فەردن لە بەهەندەی لە کنەویەکە بەڵام قەولی ڕاجح ئەوەیە منکەر مونکەر فەردە بەڵام ضعیفە، شاذ ثیقەیە بەڵام ضعیف نییە، یعنی بەس فەردەکە ثیقەیە بەس هەردووک مخالفەیان کردە. عولەما دەرێن نە تەفسیلەش پێویستە. لە لایەنی مخالفە تەماشە کەینێ هەردووک دژایەتیان کردە. چی پێ دەرێن مخالف دژایەتی نا چونکە جیاوازی ئا باوە نە چونکە دژایەتی لە باب دەستە تەسادوم نەخێر جیاوازی تەعبیرەکەم لۆ نەهات. کەواتە لە بابی جیاوازی تەماشە کەینێ مونکەر و شاز یەکە ڕاستە ئەوە تەفسیلی دەوێ ئەوها نابی بەس لە بابی ئەوەی ئەو ضعیفە ئەو ثیقەیە جودا دەبیتەوە ثیقەکە شاذە ضعیفەکە مونکەرە بەڵام لەو بابەی یەکە هەردووک جیاوازیان کردێ لەگەر ثیقاتان لەگەر لە خۆیان یعنی ثیقات چەند مەجموعەک بن تەڵەبەک بن ثیقات بن ئەوە ئەجا دەرێ ئەو نمونەی کە هینای توحەف لەسەر مەزهەبی ابن صلاحە کە فەرقی نەکردێ لە بەینی شاذ و منکر بەس لەو زاویەیان تەماشە کردیتێ عولەما نارێن ئەرێن پێویستی بە تەفسیلە والفرد النسبی ئەوش مەتنە چکە ئەوەش باسی متابع و شاهدە زۆر جار دەرێ تابعه فران شاهد على ذلك دەرێ لە متابعات و شواهد لۆی بگەڕێ ونیە زاروێ و عیبارەتانەتان جلە بەوە معنای چیە ئەها والفرد النسبی. فەردی نسبی گۆتمان ئەمە باسی غەریبمان کرد و فەردی مطلقەی و فەردی نسبی. فەردی مطلقەی وەچی حەدیسی انما الاعمال بالنیات لە ئەوەلی سەنەدەکەی لە ئەسلی سەنەد ڕەجی سەنەد کە سەحابەی ڕەزای خوای لێ بی لەوێ غەریب بی ئەوە فەردی مطلقە کە انما الاعمال بالنیات ئیمامی عومەر ڕەزای خوای لێ بە تەنێ ڕیوایەتی کردیە. فەردی نسبی یەعنی نسبەت لۆ ئەسنای سەنەد لە خیلالی سەنەدەکە ئەرێ عن فلان عن فلان. یەک کەس بە تەنێ ڕوایەتی کردیە کەس کەی لە گەنیە لە ئەثنای سەنەدە جا دەرێ ئەو فەردی نسبیە ان وافقه غیره فهو المتابع مەعنای وێ ئەگە یەک کەس حەدیسەکی بینی غەریب بی بەڵام غەریبەکە فەردی نسبی یانی لە ئەسنای سەنەد یەک کەس ڕیوایەتی کردیە لە هەموو سەنەدەکەی نا یەک لە ناوەندێ ئەوە بۆ فەردی موتڵەق بەڵام غەیری وی هات موافەقەی وی کرد بەڵام لە یەک سەحابەش بگەنەوە یەکدی ئەوە چیە؟ ئەوە متابعە بەڵام ئەگەر مەتنەکەی لە مەتنی یشبه یعنی فی المعنی او اللفظ ئی یەکەمی یەکە کات حەدیسەکی لۆ هینان عەینی سەحابە دەگاتۆ یەک سەحابەی موافقەی ئەو شەخسەی کرد باشە لە لەفز بوو یان لەفز و مەعنای حەدیسەکەی هینا مشکلە نیە مهم سەحابەیان یەک بوو بە یەک تەریقەی دەگەیشتنەوە یەک سەحابەی ئەوە پێ دەرێن متابع بەڵام ئەگەر حەدیسەکەی هینا چ لە مەعنا چ لە لەفز بە مەتنی وی دەچوو بەڵام سەحابەیان یەک نەبوو عن غیری هذا الصحابی ئەوە شاهیدە لە فکرتان نەچی کاکە ئەوە تەریقەک ئەوە ئەوە تەریقەکە کاک سالح لە ناوەندێ بە تەنێ ئەو حەدیسە گێرا لە کنەوی کەسیت کەی لە گەنێ مشارک بە تەنیا لێرەش ئەو تەریقە هات موافقەی کاک سالحی کرد حەدیسەکەی وی چ بە لەفز چ بە مەعنا ئەوانە موافقیان کرد تەریقە چکەیان لۆینا بەڵام هەردوو ڕێگا دەگەنەوە یەک سەحابەی برێن ئەبی هوڕەیرە بەو حەدیسەی چ دەگۆترێ ئەوە متابعی یعنی بەدواداچوونیان لۆی کرد موافقیان کرد پێی دەرێن متابع بەڵام ئەگەر ئەو تەریقە چ بە لەفز چ بە مەعنا موافقی کاک ساڵحیان کرد سەحابەکەتان جودا بوو برێن ئەوە ئیبن عەباس بوو ئەوە عەبدوڵای کوڕ مەسعود بوو یان ئەبی هوڕە مهم سەحابەیان جودا ئەوە بەو حەدیسەی دەگۆترێ لۆوەی کە ئەویشە لۆ تەقویە شاهیدان هەردووک تەقویە بەڵام یەک سەحابە گەیشتنەوە متابع پێ دەرێن ئەو حەدیسە تابعە ئەوی وەشی کردیە متابعە ئەو حەدیسەش ئەگەر سەحابەکەیان جودا بوو بەڵام لە لەفز لە مەعنای یەک بوو یان هەردوو مشکلە نییە لە هەردوو جاری هەروەیە ئەوە شاهیدە دەبیتە دەلیل و شاهید لەسەر باشە ها ئەجا با برێنەوە تەماشای والفرد النسبی ابن حجر فەرمی إن وافقه غيره موافقەی کرد لەو حەجە فهو المتابع يعني موافق بۆ لە هەموو شتێ هەتا سەحابەکەش یەکن بە مەعنا بە لەفز یەکسان وإن وجد متن مەتنی حەدیسەک هات یشبهه یەعنی مشابهە لە لەفز یان لە مەعنا یان بەس لە مەعنا ئێستا شەرحەکەش دەکەین بەڵام سەحابەیان یەکنە فهو الشاهد ئەجا یەعنی ئۆتە شەرحەکەی چونکە لێرە کورتە معنای جوانتر دیارە أن الفرد النسبی ئەجا دەرێ فەردی نسبی چییە وهو ما كان التفرد فيه فردك بتني غريبة في أثناء السند بي لا في أصله كصحابية إن وجد إن وجد بعد بعد ظن كونه فردا پاشۆی لێمان کۆڕیەوە لۆمان ظنی راجح وە دەرکەت ئەوە بەتەنێ ڕیوایەتی کردیا لە ئەسنای سەنەدی بەڵام یەکە کات ما يوافق من طريق ها طریقەکی دی لە ڕێگایەکی غیر راویه المتفرد به وچی کاک حاجی سال کاک سال ئیشاڵە دەبی حاجیش ئەو ناومان هینا ئیشاڵە غیر راویه المتفرد به ها بە طریقەکی دی هات غیر راوی کە کاک سالح بە لۆ بەدەرێم هەتا لە مێشک و بچەسپێ نمونە بە نمونە زۆر باشە دەرێ ئی بەرجەستە یعنی لە پێشت متفرد به عن الصحابي نفسه ها عن الصحابي نفسه ها ئەوە تەئکیدە لەفزی لەفزی تە دەبی ئەویش برێی کەسرە عن الصحابي نفسه ئەنگۆ دەبنە فهو المتابع وإن وجد متن ئەو جارە نا حەدیسەک مەتنەک دەقەچکەمان دیتەوە یەڕوی بەڵام من حدیث صحابی آخر صحابەکی دیە باشە یشبهه مشابهی مەتنی وێ ئی کاک سالحی لە لەفز یان و مەعنا یان مەعنا فقط فهو الشاهد باشە ئەجا ئێستا دێت پێناسەی متابعت لۆ دەکا شاهد فالمتابع بمعنای لغوی بمعنى الموافقة متابع يعني موافقتي باشە موافق ئەجا بزانین موافق لە چ معنای اصطلاحا هو الحديث الذي يشارك فيه رواته رواة الحديث الفردي لفظا ومعنى أو معنى فقط مع الاتحاد في الصحابي تەماشای ئەو حەدیثەیە کە بەشدار دەبی ڕاویەکان ئەجا یەکەک بی ڕاویەکان ڕاوی ئەو حەدیسەی کە بە فەرد هاتیە باشە شەرت نیە کاک ساڵح بی هەر ئەو تەریقە کاکە ئەو تەریقان گۆ حەدیسەتان هیناین بە تەنێ هەمووتان یەک سلسلەنا بە هی کەسی تکە نەهاتێ بەڵام لە تەریقەکی دیش عینی دەگات و عینی سەحابەی ئەها. ئەجا لە لەفز و مەعنا ئەمە موافقین گۆبین یان بەس لە مەعنای حەدیسەکەی فەقەت باشە مع الاتحاد في الصحابة لە سەحابەکەش یەکن متحدن یەک سەحابە ئەوە متابع شاهید بە معنای لە شەهادەتە شاهدی لۆ دەدا لە شەهادەت ئەوە لۆغەتەکەی اصطلاحا هو الحديث الذي يشارك فيه رواته أو رواتنا رواة الحديث الفردي لفظا ومعنى أو معنى فقط مع الاختلاف في الصحابة بەڵام صحابەکەیان جودایە دەگەنەوە ئەسڵەکەی باشە هذا ما جرى عليه الحافظ يعني ئەوەیە قسەی ابن حجر رحمه الله کە ئەوە دەرێ ئەجا لەسە ئەو عیبارەتەی قسە چیەکا دەرێ عیبرەت لە متابعات ئیتحادی سەحابیە یعنی بە هەند وەرگیرێ و معتەبەرە و حیسابی بکرێ و حیساب بکرێ برێ ئەوە متابعەیە دەبی اتحاد الصحابە یعنی ئەوە چی بوویتە قاعدەک أن أن العبرة في المتابعات بجمع اتحاد الصحابي وفي الشواهد اختلاف الصحابي إذا عرف هذا ئەگە ئەوە زانرا فالمتابعات على مراتب هەزارێ متابعت على مراتب ئەمە ناچینە تەفسیلی بەڵام لۆت برێم إنها إن حصلت للراوي نفسه فهي التامة ئەگەر ئەگە ئەو تەڕیقە ئەوانەش موافقەی ویان کرد باشە موافقەی ویان کرد ئەوە پێی دەرێن متابعە تامە بەڵام موافقەی شەیخی وی کرد پێی دەرێن متابعە قاصرە تەمەشای وإن حصلت لشيخه فمن فوقه فهي القاصرة. کاکە گۆتمان کاک ساڵح لێرە بە بە فەردی غەریبە چونکە لە ئەثنای سەنەدە کەسی دی موافق ئەنگۆ هاتم موافقەتان کرد بەڵام موافقەی وی بکەن لەفظ وە مەعنا یەک سەحابەیە ئەوە متابعەیە متابعە باشە ئەوەم وە بەڵام ئی شەیخی وی چونکە ئەوە دەگەڕێتەوە سەری مامۆستای مامۆستا دەگاتەوە سەحابەی شەیخی وی یان فەوقی وی موافقەی موافقەی ویتان نەکرد ئەو کە بەتەنەیە لێرە وەلەو سلسلەکە هەموو بەتەنەیە بەڵام ئەمە لۆ باسی ئەسنای سەنە دەکەین باسی کاک ساڵحم کرد چونکە ناوی مەزانی ئەوە یەک دووش نمونەم لۆ بەوینا لە ناوەندەیە ئەسنای سەنەت باسی فەردی نسبیمان کرد فەردی مطلق نیە لە بەهەندێ ئەگەنا ئەو تەریقە هەموو هەموو چ شەخسە گۆتمان نەفەرەک بەتەنێ بی چ هەموو سلسلەکە بی هەر سلسلەی غەریبە وەنیە خویندیتمان بەڵام لە ئەسنای سەنەد یەک کەس غەریب بی بەتەنێ بی فەرد بی ئەو فەردی نسبێ لە بەهەندێن ئەجا لێرە موافقەی ویان نەکرد موافقەی شەیخی ویان کرد یان فەمان فەوقەه ئەوە قاسرەیە بەڵام موافقەی خودی وی بکەن مباشرەتەن لە سلسلەی مەرتەبەوی ئەوە موافقە تامەیە ناچمە تەفسیل چونکە مەراتیبی زۆرە ئێرەش کورتە بەڵ ئاخر ئەوە باسیان کردێت ئەمە موافقەی وەمان کردیا ئەوە ئەسنای سەنەت فەردی نزبی پێناسەکە چیە ئەثناء السند یعنی شەرت نییە ئەو تەڕیقە هەموو غەریب بن باشە بەس لۆ سلسلەکە هەموو بە غەریب لەبە کاک ساڵحی چونکە ئەمە لایەنی احتیاطی وەرەگە ئەمە نەمان خوین غەریب و مەشروع عەزیز ئەمە لای ئەدنا وەرەگرین یەک کەس لە سلسلە بیتە غەریب عەزیز و مەشهور نامینێ وازحە کاک ساڵح لە ناوەندی ئەو سلسلەیە بە تەنێ غەریبە کەسیت کەی لە گەنیە ئەثناء السند فرد نسبی بی یەکێک بێ موافقەی بکا ئەوە پێ دەرێن تامە چونکە ئەو بەتەنێ فەردە بەڵام ئی شەیخی بکرێ فەوقی وێ ناویان لێ نایە قاسرە چونکە موافقەوی نەکرایە متابعەکە مباشرەتەن لۆوی کە وینیا کە تەقویەی بکەن بەتەنیا ئەوەیە پێ دەرێن ئەوە تامە تەواوە ئەوە قاسرەیە بەڵام ئەویش تەواوە و ئەویش هەر تەقویەیە ئەوە علەما و هەی ئیستلاحیان دانایە شەیخ و فەمەن فەوقە ئەجا لێرە ئەرێ والفائدة ئەوە ئێستا تەواو دەبین والفائدة من المتابعات والشواهد التقوية لۆ چی حەدیسیت کە دەینین ئەو جاروێ علەما لە اختلافی علەما ئەوە لێرە ئیستفادەی لێکەن زۆر جاروێ ڕەئی یەکە چی بەقوەتر بەر بەو متابعە و شەواهد ئەوەی ئیستفادەکە کە ئەمە دەخوێنن ئەدا بەس نمونەکان برێن مثال المتابع حدیث الشهر تسعون تسع وعشرون پێغەمبەر صلی الله علیه وسلم گوتیتی مانگ یان 39ە ئەها جاروێ ئەوە تا ما ئەگەدار عەفەن ببورن مەبەستمەوە بەس تعبیرەکەم هەبوو 29ە معنای وێ 28 نابی 29 دەبی جارش وێ سێ بی قسەکەی وەیە رواه الشافعي في الأم عن مالك ها چونکە مامۆستای بووە لە عن عبد الله بن دينار عن ابن عمر وتابع الشافعي أها. تابعی متابعی شافعیان کردە فی روایەتی لە مالک. قعنبی اخرجه عن مالک عن مالک القعنبی اخرجه البخاری یعنی ئەگە بچیەوە سە حەدیسی بوخاری لە غەیری شافعیش ئی دیکە هەیە متابعەیان کردیە بەس سەحابەکەیان یەکە ئیمامی قعنبیە فهذه متابعة تامة وفي صحيح مسلم متابعة قاصرة من رواية عبيد الله بن عمر عن نافع عن ابن عمر ها هەموو حەدیسەکان ئەگەڕێتەوە ابن عمر کەواتەوە متابعة شاهید چیە؟ دوو حەدیسمان لۆ دێنی شاهید ما رواه النسائي في الحديث السابق عين الحديث تسع وعشرون باشە من حديث ابن عباس ها حەدیسەکە ابن عمر بوو بۆ چ حديث ابن عباس ئەوە چێە ڕیوایەتی نەسائیە فذكر مثل حديث ابن عمر سواء وچی وما رواه البخاري إمام بخاري شيء من حديث أبي هريرة بمعنى حديث ابن كوات نسائي حديث ابن عباس هنا. ئیمامی بوخاری ڕەحمەتی خوا حەدیسی ئەبی هورەیرە نایە هەردووکیش بە مەعنای حەدیسی ابن عمر ئەوە حەدیسی شاهیدە چونکە سەحابەیان جودایە وصلی الله علی نبینا محمد والسلام علیکم ورحمة الله وبرکاته. في ساحة للعلم كنا نلتقي والحب والإخلاص زاد قلوبنا نمضي إلى نور اليقين ونرتقي قمم الفلاح وتاجنا أخلاقنا. في ساحة للعلم كنا نلتقي والحب والإخلاص.